بأمر خواه پروردگار كعبة بنياد نراوة جا هندك أفرمون للايان ملائكته و بنياد نراوة هندك شا أفرمون للايان بندكاني خواه كوا آدم و حضرت إبراهيم و پيتا پيتا و پیغمبران عليهم الصلاة والسلام كامران پيك راوة و كتا يكشان و پیغمبر يمسل الله عليه وسلم دوباره نوجاني كدول دوائي روخاني با لافە ئەمە لەو ڕۆی و. بەلاام لە ڕووەکەی تیوە کە گرنگگە خۆی ئەمەیان تەنها بینایەکە وداررو دیوار و ئەوانەیە ئەمانە ئەمە تەنها بۆ ئەوەیە کەوا ئینسان دڵی وابەستە بێ بەە شوێنێکەوەن کە ئەویش مزگەوتەوە چونکە ئینسان لەم دنیا هەموو کەسێک. پێویستی بەقیب لەگایە هەیە کەوا ڕووی تێبکە دڵی وابەستە پوە و لەیو بەناامووەن هەجیژیانی خۆیوەڕ. کەسێکی تر هەن ڕوودە شەقەکەن ڕوو لەغەر بەکەن شوێنی تر ئەکەن بە مەواای دڵی خۆیان بەڵام ئیسانی موسڵمان، مزگەوتمە ئەوای دڵێتی قب لەگای دڵوی عیبادە وخوااناسەکەەتی ئەمە ئەمە ڕوە دنیاەکەیکەەوە بڵێ مزگەوتی دنیا بکرێت و خانوویکەوە و دیواری هەبێ و دەرگای هەبو پن بەڵام بەشەکەی تیکەوە ئەمە گرنگەکەوا. ئاوادانکردنەوەی دڵی ئینسانە دروستکننەوەی تاکی کۆمەڵگایە وەرگرتنی بەەرنامەی ژیانە لە مزگەوتەوە دەتوانن بڵم مزگەوت گەورەترین پێگەی هەیە لە ژیانی مسلمانان بۆی پ ئەمەری خواستە لە لاڵ مایه وەوس لەم کە تەشیفی هات بۆ جارێەوە هاات سرەتا لە م پێشەوەی کە بێت بۆ مەدیینێش هە لە مەکە لە ماڵی ئەررقەم کووری ئەبیل ئەلرقەم حسااو کە سووکە مزگەوت تێک بوو لەوێ چونکە لە ماڵەوە مزگەوت دیواتە جاامێواتەکی، کۆکەرەوەی خەڵکی موسڵمانانات ئەوە هە لەوێ پاشان کە ئەو بوو تەشی پیکەهات بۆ شاری مەدیینەوە لە قو لە ڕێگە لە مزگەتی قوباایی دروست کە تقری بە نزیکە ده کیللوومترێک لە شاری مدینەوە دوورەسەرەتا پێشی بێتەنامەدینە. دوای کە هاتە ناومەدینش، خەمەری خو ساسەمی کێک لە کارە گرنگەکانی کەوا لەسیرا دەرەکەوێ دروستنی مزگەوت چونکەئیزانی کەوا لەناو مزگەوت لەکان وابستا ئەبن بیکەوە. لەناو مزگەوت خەڵ پەردەبێ لەنامزوت خەڵفێراببی، لە نامم زود خەک ئەبێ بە خۆشویسی خوی پەروردگان وە خۆش ئەناسیێ بە خەڵکی.